الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام والتكريم والتعظيم على سيدنا محمد سيد الأولين والآخرين وعلى آله وأصحابه وأتباعه وأولياء أمته أجمعين إلى يوم الدين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. لە شەوێکی تری جومعەی موبارەکە لە خزمەت سیرەی پاکی پێغەمبەری نازدارا صلی اللە علیە وسلم، مەجلیسی سەڵات و سەلامی پێغەمبەر صلی اللە علیه وسلم، ئەو کتێبەی جەنابی مامۆستای مدەڕیس الوردة العنبریە فی سیرة حضرة خیر البریە و چەند کتێبێک و سەرچاوەیەکی تر لە سیرەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم، لە باسی غەزای حونەین و تائیفا بووین. لە پاشان پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم وتمان گەڕاوە بۆ شاری مەدینە، بەڵام چەند ڕووداوێکی گرنگ و سەرسوڕهێنەر ڕووی یا کە لە مێژوودا ئاماژەی پێکراوە وەک معجیزەیەکی پێغەمبەری خوای شوایە صلی الله علیه وسلم، نەک وەک معجیزە بەڵکو هەر معجیزەیە. لەوانە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەم غەزا کە دوای تەواوبوونی کە ماڵەکانی دابەش کرد، ڕێزێکی زۆری لەو کافرە تاوەسە مسلمانە گرت، حتا لەوانە هەتیگیان مسلمانی نەبوو بوون، لەوانە ئومەی کوڕی خەلەف پێغەمبەر 100 وشتری پێدا. مەسەلە هەندێک لە بەیت المالی مسلمان، لەو شتانەی مسلمان کە کۆ کرابوو لە غەزاکە، بەشی مسلمانان بوو، ماڵی گشتی بوو، دزی لێ کرابوو، تا پێغەمبەری خوا ئاگاداری کردن، فەرمووی ئاگادار بن یەک دەرزی دزرابێ هەر کەسێ بردبێتی بەڕاستی ئەبێ بیێنێتەوە، ئەینا لە ڕۆژی قیامەت ئەو دەرزیە خوای تەبارەک وتەعالا لەسەر گردنی دایەنێ و هەروەها ئاگرە، خەجاڵەتیە، سوکیە، ڕسواییە. أدوا الخياط والمخيط فإن الغلول عار ونار وشنار على أهله يوم القيامة. الله أكبر. پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم داو دەرزی بهێننەوە، ئەوەی کە دەرزێکی بردووە لەم غەزا بیەنەوە، ئەوەی نەیهێنێتەوە بەڕاستی ئەم دزیکردنەوە ئەم شاردنەوە ئەمە عارە، یعنی عیب، عیبداریە، ئاگرە و هەروەها شەرمەزاریە و ئاگرە و عەیبێکی گەورەی لەسەر شانی کابرا کە بردوێتی بیێنێتەوە. حتا حەزرەتی عوقەیل کە ئامۆزای پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم، برای حەزرەتی عەلی بوو، دەرزیەکی بردبوو داوی بە خێزانەکەی درومانی پێکرد، یەکسەر ئەو فەرمایشە لە پێغەمبەر 20 چوو دەرزەکەی لە ماڵ هێناوە، فەرمی با لە قیامەتا شەرمەزار نەبین و عەیبدار نەبین و ئاگر بۆ ماڵی خۆمان دروست نەکەین. ئەوە بۆ یەکسەر هێنایەوە. مەبەستم لێرە خواج ئەفەرمێت ومن یغلل یأتی بما غل یوم القیامە. ئەم ئایەتە لەسەر ئەوانە هاتە خوارەوە کە دزی لە غەزاکەن. خوای تەبارەک وتعالی هەر کەسێک شتێک لە تاڵانی بە دزی ببا، ئەوە لە ڕۆژی قیامەتا شتەکە لەسەر شان و ملی دەرئەکەوێ، خوا دایەنێت، یەتە مەیدانی مەحشەر و خوا محاسبەکا لەسەری. جا ئەمانە هەمووی تەبعەن ڕوویدا لە غەزاکە، بۆیە پێغەمبەری خوا حتا بەشی تازە مسلمانەکانی دا، بەشی ئەنسارەکانی نەدا. بە ئەنسارەکانی فەرموو، ئەو گلەیەکیان کردبوو، پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم ئەوان بزن و مەڕیان بردووە لەگەڵ خۆیانە، ئێوە پێغەمبەرە بن لەگەڵ خۆتانە، بەمە ڕازی نابن؟ فەرمیان بەلا یا رسول الله، ئێمە تۆمان لە دنیا و مافی دنیا خۆشتر دەوێت، خۆمان نەفسمان ماڵمان فیدای تۆ ئەکەین. جا پێغەمبەر وەڵامی گلەیەک معجزەیەک بۆ پێغەمبەری خوا وەڵامی گلەیەکەیانی داوە کە لە بەینی خۆیانە باسیان کرد و بۆ پێغەمبەر بەشی ئێمە نەدا، ئێمە ماندوو بووین و ئێمە جیهادمان کرد، سەیرەکە ئەوانە تازە مسلمان و پێغەمبەری خوا بەشی دان، پێغەمبەری خوا بەشی نەدان. پێغەمبەری خوا فەرمی ئێوە پێغەمبەر لەگەڵ خۆتانە ئەبنەوە. ئەمە وەکو معجزەیەکی وا بۆ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. ئینجا پێغەمبەری نازدار صلی الله علیه وسلم هەر لەم غەزا کە ماڵەکانی دابەش ئەکرد، کابرایەک تەمەن ئەبو سعید خضری حەجەکەمان باسەکە، حەجەکە بخاری مسلمە، بە چەند لەفزێکی متعدد وارد بوو هاتووە، ئەفەرمێت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەم غەزا باسی خەواریج و نیشانەی خەواریج. خەواریج چییە؟ پێناسی کورتی خەواریج بە کوردی، خەواریج ئەوانن کەوا لە دین دەرەچن. خەواریج بۆیە پێیان خەواریج، یعنی لە دین دەرچوان. يمرقون من السهم كما يمرق السهم كما يمرق يمرقون من الدين كما يمرق السهم من الرمية، يمرقون من الدين كما يمرق السهم من الرمية. تیر چۆن لە کەوان دەرەچێ ئاوا لە دین دەرچوون، بۆیە ناوران خەواریج، یعنی لە دین دەرچووان، ئەوانەی کەوا لە فەرمانی خوا و پێغەمبەری خوا دەرن پێیان خەواریج.. جا خەواریج لە هەموو عەسر زولفەکە هەن. ئەمە موعجیزەی پێغەمبەرە صلی الله علیه وسلم. ئیتر هەر لە هەر سەردەمێکا بە ناوێکەوە، لە هەر زولفەکە بە ناوێکەوە. ئازیزان و خۆشەویستان، لەو سەردەمە لە سەردەمی پێغەمبەری خوا کە ئیتر سەرەتایان دروست ئەبوو، جگە لە منافقەکان و منافقان تۆ بخرە لاوە، منافق منافق بوو، یقولون بأفواههم ما ليس في قلوبهم، بەدەم شتێکیان وت بە دڵ ڕاستیان نەیەکرد. قورئان ئەفەرمێت لا يذكرون الله إلا قليلا، ذکری خوان إلا بە کەمی نەبێ، وإذا قاموا إلى الصلاة قاموا كسالى، کە هەڵەسان بۆ نوێژ بە تەمبەڵی هەڵەسان. کە باسی جیاد دەکرد پێغەمبەری خوا عوزی قۆڕیان هێنا دوو لە ڕووی جەنابتان خۆیانە شاردەوە. ئەمە منافقان دیار بوون، ناسراو بوون. لەوانە مەسەلە ئەمینی سڕی پێغەمبەری خوا حوزەیفەی مانی ناوی یەک بێکیان نەزانی پێغەمبەری خوا پێی فەرموو بوو. بەڵام خەواریج هێشتا دروست نەبووە. بەڵام پێغەمبەری خوا لەم غەزای حونەینە کە گەڕاوە بۆ مەدینە فەرمووی، تەبعەن ماڵەکەی دابەش کرد و سەر و سامانی دابەش کرد. ئا لەوێ کابرایەک پەیدا بوو بە ناوی زول خۆیسڕە. ئەم زول خۆیسڕە پیاوێک بوو ناوچاو دەرپەڕیوی ڕیشنی زۆر تاڵ و ناشرین، دوو لە ڕووی جەنابتان، لە خزمەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم زۆر بە بێئەدەبانە، زۆر بێ حورمەتانە. جا یەکێک لە نیشانەی خەواری لە چۆن خوا باس دەکەین بێئەدەبی کردنە، یعنی هیچ حرمەت و ڕێزێک نییە، ناڵێ ئەمە عالمە، ئەمە زانایە، ئەمە مەسەلەی خاوەنی پایەیەکە، شتی پێ، یعنی منداڵێکە یەک دوو ڕۆژە دەستی کردەوە بە نوێژ، نامیلکەی خوێندەتەوە، سەیرەکەی بەرامبەر عالمێکی گەورە ئەوەسێت، بەرامبەر پیاوێکی بەتەمەن وەسێ، بەرامبەر باوکی وەسێ، بەرامبەر دایکی وەسێ. ئەمە نیشانەی خەواریج بێئەدەبیە کە نیشانەکان جا لە شوێنی خۆیان باس دەکەین. ئەم کابرا زول خۆیسڕە کابرایەکی تەبعەن لە غەزا حونەین بەشداری کردبوو. ئەبو سعید خدری حەزی باسەکات ئەفەرمێت بينما نحن عند رسول الله صلى الله عليه وسلم وهو يقسم قسما أتاه ذو الخويصرة، أتاه ذو الخويصرة، وفي الرواية فقام رجل غائر العينين مشرف الوجنتين ناشز الجبهة كث اللحية محلوق الرأس مشمر الإزار فقال يا رسول الله اتق الله، وفي الرواية اعدل، فقال رسول الله صلى الله عليه وسلم ويلك من يعدل إذا لم أعدل، ثم أدبر الرجل فقال عمر وفي الرواية خالد يا رسول الله ألا أضرب عنقه، فقال رسول الله صلى الله عليه وسلم دعه فإنه يخرج من ضأضأ هذا قوم يحقر أحدكم صلاته إلى صلاتهم يقرؤون القرآن لا يجاوز حناجرهم يقتلون أهل الإسلام ويدعون أهل الأوثان يمرقون من الدين كما يمرق السهم من الرمية لئن أدركتهم لأقتلنهم قتل عاد. پێغەمبەری خوا بەم شێوازە لەبارەیانەوە فەرمێت. ئەبو سعیدی خودری ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ ئەفەرمێت لەو کاتە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە سەر و سامانەکەی غەزای حونەین و هەوەزان و ئەمانەی تائیفی دابەشە کرد، لەو کاتە زول خویسڕە پیاوێک بوو چاوقوپاوی کوڵمبەرزی زەقی نێوچاوان بەرزی ڕیشپڕ و پڕی سەری ڕیشپڕ ئینجا سەرتاشراوی دامێن هەڵکراو، یانی دامێن هەڵکراو، یانی شەرواڵ کورت یا لیباس کورت. گوتی ئەی پێغەمبەر، بەم نەسەب بێئەدەبێ، ئەی محەممەد لە خوا بترسە. یان وتی دادپەروەر بە، اتق اللە واعدل، یان اعدل اتق اللە، دادپەروەر لە خوا بچە، لە خوا بچە و دادپەروەر بە. ئەم بێئەدەبەی لە حزوری پێغەمبەرا کرد بە بەرچاوی ئەو هەموو سەحابەی پێغەمبەرەوە صلی الله علیه وسلم، کە سەحابەی پێغەمبەری خوا ڕوویان نەبوو دەنگ بەرزکەنەوە لە حزوری پێغەمبەرا صلی الله علیه وسلم، سەر بەرزکەنەوە لە خزمەت پێغەمبەرا صلی الله علیه وسلم، ئەوەندە بە ئەدەب بوون، ئەوەندە بەڕێز بوون سەحابە، لە بەتایبەت لە دوای ئەوە ئایەتی رفعی صوت هاتە خوارەوە، یا ایها الذین آمنوا لا ترفعوا اصواتكم فوق لا ترفعوا اصواتكم فوق صوت النبي. ایمانداران باوەڕداران لا ترفعوا اصواتكم فوق صوت النبي، دەنگ بەرز نەکەن لە خزمەت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، وریابن عەمەل و کردەوەکانتان بەتاڵە بێتەوە. ئەسحابی وا بۆ خۆی هەر دەنگی زل بوو. ئیتر نەها بە خزمەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. پێغەمبەری خوا فەرمی فڵان کەس بۆ دیار نیە؟ وەڵا قوربان ناوێرێ بێت دەر لە ماڵ. بۆ؟ وەڵاهی دەنگی بەرزە بەسەر دەنگی تۆ، ئەترسی عەمەلەکانی بەتاڵ بێتەوە. ئەوە ئەصحابی پێغەمبەری خوا ئاوا بوون. پێغەمبەر بانگی فەرمی ئەو حوکمە تۆ نییە، شتەکەی تۆ لا ئیرادیە. ئەمە ئەدەب و ئیمانی سەحابە بوو، بەڵام ئەم پیاوە ئەوەندە بێ ئەدەب بوو لە ئەدەبی سەحابە و پێغەمبەرەوە دوور بوو. کە کەسێک بە پێغەمبەر بڵێ اعدل اتق الله، ئەم زول خۆیسڕە ئەم بێ ئەدەبی کرد لە خزمەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. جا پێغەمبەری خوا فەرمی وەیل و هاوار و جەهەنم بۆ تۆ نەگبەتی بەدبەخت، کێ دادپەروەرە، کێ لە خوا ترسە ئەگەر من دادپەروەر نەبم و لە خوا ترس نەبم؟ اینجا پیاوەکە ڕۆشت پشتی هەڵکرد لە پێغەمبەر و سەحابەی پێغەمبەری خوا. جا ئیمامی عومەر یا ئیمامی حەزرەتی خالید، حەزرەتی عومەر و حەزرەتی خالید لەو کاتە خزمەت پێغەمبەری خوا بوون صلی الله علیه وسلم. حەزرەتی عومەر بوو یا حەزرەتی خالید لە ڕیواتەکە فەرمێت قوربان ئیجازەم بە بابم لە گەردنی ئەم منافقە لە کۆڵ بێتەوە، ئەم بێئەدەبێ، ئەمە صفەتی منافقە، ئەم بێئەدەبە بابم لە گەردنی نەجاتمان بێ بەدەستیوە. پێغەمبەری خوا فەرمی وازی لێبێنە، دعه، وازی لێبێنە، چونکە لە بنچینەی ئەمە مەزهەبی ئەم پیاوە کۆمەڵێک دەرئەچن. پێغەمبەری خوا فەرمی لە نەوە و مەزهەب و ڕێچکە و ڕێبازی ئەمە کۆمەڵێک دەرئەچن، ئێوە نوێژی خۆتان بەرامبەر نوێژی ئەوان زۆر بەکەمەزانن، کە ئەیان بێنن نوێژەکەن، دەستگرتنیان، قاچگرتنیان، کورە ڕیش و سیمایان، خێر و سەدەقەیان، بڵێ بابە وەڵا ئەمە هەر موسڵمان نین، ئێمە هەر موسڵمان نین، ئەمە ئیسلام و ئەمە دینداریە. ماشەڵڵا لەو نوێژە ئەیکا، یعنی ئینسان سەری سوڕ ئەمێنێ لە نوێژیان، لە عیبادەتیان، لە تەقوایان، حەتتا پێغەمبەر دەستگرتنیان، قاچگرتنیان هەمووی لە ئێوە جیاوازە، ئێوە سەرتان سوڕ ئەمێنێ لێیان. ئەوانە قورئانە خوێنن، لە گەردنیان ئەم قورئانە تێناپەڕێ. قورئان خوێنن لە گەردنیان تێناپەڕێ. مسلمانان ئەکوژن واز لە کافر دێنن، مسلمانان ئەکوژن واز لە کافرەکان دێنن. ئینجا پێغەمبەری خوا فەرمی بەهۆی توندوتیژیانەوە ئەوەندە توندوتیژن، ئەوەندە متحمسن بۆ ئیسلام بە حسابی خۆیان، بەڕاستی ئەمانە لە کۆمەڵی موسڵمانان دەرئەچن، یعنی دەرئەچن تەواو ڕێباز و مەنهەجی پێغەمبەر و سەحابە ون ئەکەن بەهۆی توندوتیژیانەوە، بەهۆی کە معجبن بە ئارائی خۆیان. پێغەمبەری خوا وەکو چۆن تیر کابرای نێچیروان ئەیتەقێنە بۆ نێچیرەکەی لە کەوانەکەی دەرەچێت، ئاوا لە دین دەرەچن. ئەگەر من بمێنم، پێغەمبەری خوا فەرمی ئەگەر من بمێنم وەک گەلی عاد لە ناویان ئەبەم کە خوا لە ناوی بردن. پێغەمبەرم ئەگەر من بمێنم وەک چۆن خوا گەلی عادی ناو برد ئاوا جیهاد دەنەکەم لەیان. بۆ ئەمانە میکرۆبن بۆ ئومەتەکەی من. پێغەمبەری خوا ئەمەی فەرموو. جا ئازیزان و خۆشەویستان لە سەردەمی پێغەمبەری خوا هێشتا بەس منافق بوو، ئەم خەواریجانە هێشتا دروست نەبوو، ئەم خەواریجانە دروست نەبوون. لە سەردەمی حەزی ئەوبەکریشا هەر نەیانوێرا تەحەڕوکات بکەن، بوون ئاسەواریان بوو. ئەمە پێغەمبەری خوا فەرمی لە نەوە ئەمە بۆ پێغەمبەری خوا فەرمی کوشن. سنەتی خوا وایە ئەبێ ئەمانە ببن دروست ببن، ببنە میکرۆب بۆ گیانی ئومەتی پێغەمبەری خوا و تاقیکردنەوە بۆ ئومەتی پێغەمبەری خوا. جا کێ لەو تاقیکردنەوە دەرەچێت سەربەرزە، کێش دەرنەچێ ڕسوای دنیا و قیامەتە. خۆ پێغەمبەری خوا ئەیتوانی بیکوژە با نەنەوە ئێمان نەبێت، بەڵام خوا ئەمری ئەوەی نەکردووە پێغەمبەری خوا بکوژرێت، ئەبێ ببێت وەک تاقیکردنەوە فیتنێک. چۆن خوا حەزرەتی ئادەمی دروست شەیتانیشی بە دروست کرد، شەیتانی بە دروست کرد. ئەی خۆ خوای گەورە فعال لما یرید، ئەیتوانی شەیتان دروست نەکا، بەڵام شەیتانی دروست وەکو اختبار بۆ ئومەت بۆ بەشەریەت. ئەمەیش خوای گەورە ئەمری نەکرد بە پێغەمبەر بیکوژێت. سوننەتی خوا وایە ئەبێ ئەمانە دروست بن ببن وەک فیتنە بۆ ئومەتی پێغەمبەری خوا. مسوڵمانان تاقی کرنەوە، کێ دوایان نەکەوێ خەسرە دنیا والآخرە، کێ دوایان ناکەوێ ئەیان ناسێ ئەوە ڕێبازی ئەصحاب و پێغەمبەر و ئەصحابیان گرتو و نەجاتی بێت. ئەمە وەکو فیتنەوان بۆ ئومەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. ئینجا فەرمێت ئەم خەواریجە پیسانە پێغەمبەری خوا فەرمی مەیکوشن، لێیان گەڕێنەوە. ئێمانە ئەم جۆرە کەسانە پەیا بێ، ئەمە سیفەتەکانیان بوو، ئەمە هەر کەمینەیەک نیشانەکانیان. اینجا لە سەدەمی حەزی ئەوەرجا وردە وردە بوون، بەڵام خۆیان دەرنایخست. لە سەدەمی حەزەتی عومەرە ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ. کابرایەک بە ناوی سەبیغەوە پەیا بوو، وردە وردە دەستکاری ئایاتی متشابهات کرد، وەکو ئەمانە کە ئێستا ئەڵێن خوا لەسەر عەرشە و خوا دەستی هەیە، خوا قاچی هەیە، ئەڵێن ئەوە عەقیدەی نەبێ خوا لەسەر عەرشە کافرە و هەر مەلایە خۆی بە مەلا لۆجێ. ئێستا من ناوی بەرم جەنابتان بەڵام مەلای وە هەر نییە، بەڵام ئەوە یەکێکە لەوان کە سفەتی خەواریجی تیایە، کە سیفەتی خەواریجی تیایە، کە ئایاتی متشابهات ڕێک و پێک دەستکاریەکە، کە خوا ئەفەرمێ ئەوەی کە ئایات متشابهات دەستکاریەکات ئەوە خوار و خێچی لە قەلبیا هەیە، ئیمان لە قەلبیا جێگر نەبووە. سەلەفی ئەم ئومەتە ئەڵێن سەلەف، ئیمامی شافعی، ئیمامی مالک، ئیمام ئەبو حەنیفە، ئەم بەڕێزانە فەرمیانە ئێمە ئیمامان بەم ئایاتانەیە چۆن دابەزیوە، بەڵام دەستکاریی ناکەین، تەفسیریش ناکەین، بەس مەعناکەی خوا خۆی ئەزانێ، ئێمە تەفسیری ناکەین. ئازیزانی خۆشەویستان، ئەمە سەلەفی ساڵح، ئەمانەی کە خۆیان ناوناوە سەلەفی یەکەم درۆزنن، چونکە ئەم ئایاتانە یەن دەستکاری ئەکەن، ئەمە خواروخێچی لە قەلبیان هەیە و سیفەتی خەواریجیان تیایە. ئازیزان لێرە پەیا بوون مەسەلە لەسەر ئیمام حەزی عومەرە صبیغە یا صبیغە پەیا بوو، ئەمانەیە خسە ناو ئەها عەقیدەی مسوڵمانان وەکو ئەمڕۆ کابرا ماوەسە وەڵا فڵانەی مەلا گوێم لێ بوو وتی خوا لەسەر عەرشە، خوا دەستی، خوا قاچێ، خوا خوایە، خوا خوایە، ئێمە نابێ بزانین چۆن و چۆنیە، دەستی هەیە، قاچی هەیە، خوا ئەمە لە قورئانا فەرموویەتی، بەڵام مەبەست بە دەست، مەبەست بە قاچ، مەبەست بە چاو. خوا لە جیاتی چاو، ئێمە ئینسان دوو چاوی هەیە، فەرمی ئەعیننا، ئایا خوا چەند چاوی هەیە نازانین، خوا چەند دەستی هەیە نازانین، ئەیدی بەکارێنا، یەدی بەکارێنا، ئەی تۆ ئەڵێ خوا چەند دەستی هەیە؟ نازانین. ئەمە کە خوا بەکاری هێناوە بەس خوا خۆی معناکەی زانێ. هەندێک لە خەلەفی دوای سەلەف هاتوون وەکو ڕەدێک بۆ فەلاسیفەکان و بۆ مستەشریقان مەعنایان کردووە یەدان بە مانای قودرەت لێک داوەتەوە. مەسەلە چاو بە مانا ڕەقیب لێکیان داوەتەوە، چاوپۆشیکردن، سەرپەرشتیکردن، یعنی ئەمانە مەبەست مەوەیە تەویلاتێکیان کردووە کە بگونجێت بە شانی خوا، و ئیلا فەرمیانە ئێمە مەبەست بەم ئایاتانە کە متشابهاتن دەستکاری ناکەین، بەس خوا خۆی ماناکەی زانێ. چونکە دەستکاریکردنی ئەو ئایاتانە کوفرە. لە ئیمامی عەلیان پرسی قوربان عەرش باشە خوا پێش عەرش لە کوێ بوو؟ عەرش مەخلوقە. تۆ ناڵێ الرحمن علی العرش استوى، ئەی پێش عەرش خوا لە کوێ بوو؟ ئەگەر تۆ بڵێ خوا لەسەر عەرش دانیشت خۆ کوفرە، ئەی خوا پێش ئەوەی عەرش دروستکا لە کوێ دانیشتبوو؟ ئەی وایە وانیە؟ واقعەکە عەرش مەخلوقە وكان عرشه على الماء، و پێشتر عەرشی خوا لەسەر ئاو بوو. تەغەیورات بەسەر خوا نایە، خوا ئەزەلیە ئەبەدیە قابلی گۆڕانکاری نییە. یعنی خوای گەورە محدث، یعنی ئەوە نییە کە تۆ بڵێ حادیسە و گۆڕانکاری بەسەر خوا خۆی گۆڕانکاریەکان دروست دەکات، خوا خۆی خالیقە. ئەگەر بڵێ خوا حادیسە نعوذ بالله کوفرە، کوفر. بۆیە ئازیزان و خۆشەویستان ئەمە ئەم شتانە بەگوێ ئینسان نادەن، بەڕاستی ئەمە کوفرێکی بەواقع. جا خەواریج یەکێ لە سیفەتە قێزەونەکان ئەوانە ئایاتی متەشابیاتیان دەستکاریەکەن، خەڵک خەنە گومانەوە، گەنج لەسەرەوە دروستەکەن، یەن لەگەڵ مامۆسایەکی ئاینی کەن مناقەشە، مامۆسا خوا لەسەر کوێ؟ خوا لەسەر عەرشە، خوا فی سەما. کاکە خوا ئەرز ئەسارێکە لە ئاسمان، ئەم ژێر ئەرزە بۆشاییە، بۆشاییە ئەم ئەسیارە، خوا لە کوێ بەس خۆی ئەزانێ، ئێمە ناتوانین. خوا لە ئاەتەکان وهو معكم أينما كنتم نحن أقرب إليكم من حبل الوريد. ئەمە ئاەتی قورئان نییە هەمووی نەفەن لە ڕێگی بناگوێ نەسیترم لە کوێن من لەگەڵتانم وهو معكم أينما كنتم. هەر خوا فەرمێت ئەو خوا لە ئاسمانە، ئەو خوای لەسەر ئەرزە. ئەبێ بڵێ خوایەکی سەر ئەرزیە لە خوای سەر ئاسمان؟ ئەمانە متشابهاتن، بۆیە دەستکاری ناکرێن. خوا خوایە، ئیمانمان هەیە بەخوا، بە زاتی ئەڵڵا تاک و تەنهایە، بێ شوێن و مەکانە. ئێمە ئەڵێن ئەزەلی و ئەبەدیە. خوا چۆنە و چۆن نییە؟ قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. ئەمە عقیدە ئێمەیە. ليس كمثله شيء وهو السميع البصير. هیچ شتێک خوا نییە، هیچ شتێکش خوا لە خوا ناچێت. بۆیە ئیمام ئەبو حەنیفە من تشبه الله بوصف الإنسانية فقد كفر. ئەوەی بڵێ خوا وەک ئینسان وایە کافرە. کە تۆ تو خوا لەسەر عەرشە، جلوس صفەتی مەخلوقاتە، نعوذ بالله. یعنی خوا زەمەن ئیحاطەی داوە، زەمەن ئیحاطەی خوا نادا. ئازیزان خۆشەویستان بێ ئاگامان لەبێ. جا ئەم کابرا مەلعونە صیە. صبیغە یا صبیغها ئیمامی ئەمە فەرمی ئەمە چیەکەی تۆ خەریکی چیت؟ وتی ئەم ئاەتانە بێ معنای کەین و تەفسیری کەینوان. حەزرەتی ئەمە گرتی ئەوەنەی لێدا ئەوەنەی لێدا ئەوەنەی لێدا حتا سەری تەقان. دوای ئیتر خۆی هاواری کرد بیکە بە خاتری خوا وازم لێ بەرە قەسەمە خوا عەقڵ بووم ئەوەی لە مێشکما بوو نەما. لە سەردەمی حەزرەتی عومەریان نەیانتوانی دەرکەون ئەم خەواریجە پیسانە. ئینجا لە سەردەمی حەزرەتی عوسمانە پەیا بوون. لە سەردەمی حەزرەتی عوسمانە پەیا بوون، حەزرەتی عوسمانیان شەهید کرد لە ماڵەکەی خۆیان. واش پەیا بوون شیعاریان ئیتر زۆر بە قووەت بوو وەکو ئەمانە ئەڵێن قورئان و سوننە. بابە قورئان و سوننە، قورئان و سوننە لەسەر سەرمان. ئەی قورئان و سوننە خۆ یەکێک ئەوێ ڕوونی کاتەوە. ئەی ئەوە مەکتەبە، مەکتەب مامۆستای بە دەرس تیا بڵێتەوە. ئەی مەکتەب مەکتەبە، قوتابخانە قوتابخانەیە. ئەی بێ مامۆستا بێ، بێ مەنهەجە بێ. ئەم قورئان و سوننە مەنهەجە. ئەی خۆ ئەبێ یەکێ لێی تێگا ڕوونی کاتەوە. هەموو کەسێ زانێ ڕوونی کاتەوە. کەس نازانێ عالم و زاناکان نەبێ. راسخون فی العلم نەبێ. جا ئازیزان و خۆشەویستان. حەزرەتی عوسمان ئەمانە تەبەن پەیام سەحابەی پێغەمبەری لەو کاتە بۆ خۆ پێغەمبەر کە وەفات فەرموو 124000 سەحابە زیایی بوو پێغەمبەری خوا ئەوەندە مەسەلەی سەحابەی بوو لەو کاتە هاتن بە دەسیسەی ئەم منافقەکان و ئەم خەوارجانە کە دروست بوون لە میسرا هەزار نەفەریان بانگ کرد، لە عێراقا هەزار نەفەریان بانگ کرد، لە شاما هەزار تەبعەن خەلافەت ئیسلام فتوحات ئیسلامی زۆر بوو لە ئیمامی عومەرا. دوای حەزرەتی ئیمامی عومەر کە شەهیدیان کرد لەلایەن مەجوسی پیسەوە، ئەبو کە شەهیدی کرد ئیمامی عومەری شەهید کرد، ئیتر وردە وردە منافقت دەرکەوتن، خەواریج دەرکەوتن. هاتن مزاهرەیەکیان کرد لە بەردەمی ماڵی حەزرەتی عوسمان، وتیان عوسمان بێ ئەزموونە، بەڕاستی ناتوانێت خەلافەت بکا. یعنی هەندێک حوجیان هێنا خەڵکیان قەناعەت پێ کرد. بۆیە کاتێک کە مزاهرەکەشیان کرد ناو مەدینە، ئەسحابی پێغەمبەر نەیانتوانی یەک شت بکەن. هەتا حەزرەتی عەلی چووە ماڵەکەی فەرمی قوربان بەس ئەمر کە ئەمر ئەمر بکە ئەوەندە سەحابەی پێغەمبەر هەیە هەمویان دەرەکەم بۆت. هەر هەمویان ئەمانە کە هاتوون ئەدەین لێیان ئەمانە منافقن. حەزرەتی عوسمان فەرمی نا لێیان گەڕێن لێیان گەڕێن با من نەبمە هۆکاری ڕشتنی خوێنی مسوڵمانان. با چی داواکەن با بیکەن، چ مزەهرەیەکەن با بیکەن، چ پێشنیارێکەن با بیکەن. تا حەزرەتی عوسمانی ناماڵی خۆیان شەهید کرد. ئینجا بکوژەکانی حەزرەتی عوسمان نیوەی ڕای کردە شام و نیوەی ڕای کردە میسر و نیوەی ڕای کردە کوفە و کەربەلا و نەجەف و نیوەی ڕای بە وڵاتانە بڵاو بوونەوە. کە بڵاو بوونەوە ئینجا وردە وردە شەڕی سەحابە دەست پێکا. حەزرەتی معاویە ئامۆزای حەزرەتی عوسمانە. بە حەزرەتی عەلی فەرموو ئیتر تۆ خەلیفەی موسڵمانانی، تۆ خەلیفەی موسڵمانانی، ئەبێ جەنابتان هەوڵی خۆتان بەن بکوژەکانی حەزرەتی عوسمان بگرن و بیانکوژینەوە، چونکە عوسمان ئامۆزای حەق و دای منە، من داوای خوێنی ئەکەم. حەزرەتی عەلی لێرە تەمان هەردوولا ئیجتیهادیان کرد، ئیجتیهادیان کرد، موجتەهیدیش ئەگەر موسیب بێ پێکابێ دوو ئەجرە، نەی پێکابێ ئەجری مادومەکەیە. هەم حەزرەتی معاویە موجتەهید بوو، هەم حەزرەتی عەلی موجتەهید بوو، بەڵام عولەما ئەفەرموون حەزرەتی عەلی لەسەر حەق بوو، لەبەر خاتری ئەوەی پەلەی نەکرد، فەرمووی نابێ پەلە بکەین، چونکە ئەمانە بڵاو بوونەتەوە، ئەگەر بێت و ئێمە پەلە بکەین بەڕاستی قوڕ ئەکرێ بەسەرمانا، ئەگەر بێت و پەلە بکەین زەرەری تیا ئەکەین. بەڵام حەزرەتی معاویە من ناڵێم هەڵەیە استغفر اللە، سەحابەی پێغەمبەری خوا بوو ئیجتیهادی کردووە، پەلەی کرد لە شتەکە، کە پەلەی کرد کاتێکیش دانیشتن بۆ سوڵح بۆ وەرگرتنەوەی خوێنی حەزرەت عوسمان گەشتنە ئەنجام سوڵحیان کرد، بەڵام وەک ئەرزم کردن مونافقەکان و خەوارجەکان لە هەردوولا هەبوون، لە هەردوولا وتیان ئەگەر بێت و ئەم دوانە ڕێکەون سوپای ئیسلام یەک بێ ئێمە لەم بەینا چی بێت زەرەر دەکەین، چونکە دانە بە دانە گوێمانەگرن بە پەڕۆیەکی پیس فڕەمانەدەن هەمان هەمان کوشن. ئەمە کێوتی خەواریجەکان و منافقان بکەن هاتن کە لە دوای ئەوان سوڵحەکە هەڵسان، ئەوەی کە لە لای حەزی معاویە بوو ئەوەی لای حەزی عەلی بوو هەردوو لە منافقان ئیتفاقیان کردن شەڕێک گەورە هەڵەگیرسێنین بۆی سەحابە بێ بەیەکە. شەڕی سەحابە لەوە هەڵگیرسا. منافقانی لای حەزی عەلی منافقانی لای حەزی معاویە هاتن شەڕەکەیان گەرم کرد، کە گەرمیان کرد شەڕی سەحابە دروست بوو. ئەینا سوڵحیان کرد دانیشتن، حەزی عەلی فەرمی من تەمان ئەبێ پەلەم لێ نەکەن. جا ئازان خۆ سەرەتای خەواریج لە سەردەمی پێغەمبەر دروست بوو، لە سەردەمی حەزرەتی عوسمانە وردە وردە دەرکەوتن بە شەهیدی حەزرەتی عوسمان. ئینجا تا دواتر ئیشاڵڵا ئاماژە بە نیشانەکان نەکەین. و ئەڕۆینە سەر کۆمەڵە بەڵگەی تر و لەگەڵ ئەو نیشانە و بەڵگانە کە لەوانە هەیە، لەوانەی ئەمڕۆشا هەیە کە تەکفیری مسوڵمانانەکەن، کە خوێنی مسوڵمانان حەڵاڵەکەن، کە بەڕاستی تەفرەقە و ئاژاوەی ناو مسوڵمانان دروستەکەن، بوونەتە فیتنەیەک و بەڵایەک بۆ ئوممەتی ئیسلام، کە ئیسلام ئەمڕۆ بەم پەرتەوازەیە کە ئەیبینین، کافر سەری خواردوین، ماڵی خواردوین، داگیری کردوین، هۆکارەکەی ئەم تەفرەقە و ئەمەیە کە کێ دروستی کردووە؟ گاور و جوولەکە. بە عەلمانیتەوە، بە ئەحزابی ئیسلامیتەوە، بە هەرچی گروپ و لایەنە کە لەناو مسوڵمانان هەیە، هەمووی دەستی گاور و جوولەکەیە. بەس بۆچی؟ بەس بۆ ئەوەی مسوڵمانان یەک نەبن، چونکە مسوڵمانان یەک بن هێز نییە چاران کات، هێز. هەزار و ئەوەنە ساڵ ئیسلام حوکمی کرد، 500 ساڵ ئەو ئەستەمبوڵە 600 ساڵ پایتەختی ئیسلامی بوو. سوپای ئیسلام جیهانی هەمووی ئەکسەری داگیر کرد برد، یعنی هەمووی فەتح کرد. بەڵام دوای چی ڕووخاندی؟ ئەم تەفرەقە و ناکۆکیە و هۆکارەکەی کێ بوو؟ خەوارج بوو. لە شوێنی خۆیان باسەکەین. خوای گەورە لە هەموو لایەکمان خۆش بێ، خوایە لێمان ڕازی بی، خوایە گیان عاقبەتمان بەخێر بگێڕی، یا ڕەبی خوایە گیان عەقیدە و بیروباوەڕمان پارێزاو کەی، یا ڕەبی خوایە محەبەتی خۆت و پێغەمبەرەکەت دڵمانە بچەسپێنی، بەو محەبەتەوە بژین و بنی زیندوو بینەوە، یا ڕەبی خوایە گیان لە بەڵا و فیتنە و ناڕەحەتی و وەبا و نەخۆشی ناخۆشی خۆمان و ماڵ و مناڵ وڵاتمان پارێزا بکەی، یا ڕەبی خوایە بە ئیمان و مانژێن و مان بنەوە زیندوومان کەرەوە، یا ڕەبی خوایە شیفای نەخۆشەکانمان بە، شیفای نەخۆشی ماڵ و خەستەخانەکانمان بە، یا ڕەبی خوایە عاقیبەتی پیرەکانمان بەخێر بگێڕە، هیدایەتی گەنجەکانمان بە، یا ڕەبی خوایە ئیسلاحی حاڵی عولەماکانمان بکە، یا ڕەبی خوایە گیان لێت ئەپاڕێینەوە، یا ڕەبی خوایە لێت ئەپاڕێینەوە وڵاتی موسڵمانان لە بەڵا و فیتنەی زیاتری خەواریج و ئەتباعی خەواریج و ئەفکاری ڕافیزە و وەهابی پارێزراوکەی، خوایە موسڵمانان یەکخەی، یەک کەلیمەکەی، یا ڕەبی خوایە لەژێر سایە و سێبەری شەریعەت و قورئان و سوننەت و شەریعەتا و یەکدەنگی زانانا کۆبنەوە، بیکەیتەوە بەو هێزە بەقوەتەی جاران کەوا کافر لە بەردەستا زەلیل بوو، نەک ئێستا موسڵمانان ئیمانداران زەلیلی بەردەستی کافرانن. یاڕەبی خوایە لەم زیللەتی و لەم ناڕەحەتی ڕزگارمان کەی. آمین آمین. اقول قولي هذا واستغفر الله لي ولكم ولسائر المسلمين والسلام عليكم ورحمة الله.